بێگومان ئێمە هەر لە سەرەتای هاتنی مانگی ڕەمەزانی پیرۆزەوە پێویست بەوەیە کە کۆمەڵێک لیژانی تایبەتمەندمان هەیە، هەرچەند لە ڕۆژانی ڕابردووە کارەکانی خۆیان کردووە، بەڵام پێویستە زیاتر بکرێت بۆ لەبەرەوەی خواستی هاونیشتیمانیان لەسەر کڕینی کەلوپەل و پێداویستیەکان زۆرتر ئەبێ لە مانگی ڕەمەزانی پیرۆزە، بۆیە ئێمەش لیژنەکانمان زیاد کردووە، بەدەر لەوەش لیژنەیەکی ئابووریمان هەیە کە ئەم لیژنە ئابووریە چاودێری بازاڕ ئەکات لەوەی کە ئەگەر نرخ بەرز بێتەوە یاخود ئەوەی کە گەنجینەکان بزانین ئێمە بەدواداچوونمان کردووە بۆ کۆمەڵێک گەنجینەی ناو پارێزگای هەڵەبجە هەرچەندە زۆریش نییە بەڵام ئەتوانن خواستی پارێزگاکە پڕ بکەنەوە بۆیە ئێمە هەر دوێنێ کۆبوونەوەیەکیشمان کرد لەسەر زەوی ئەو بابەتە داوامان کردووە لە شارەوانی هەڵەبجە کە پارچە زەوی زیاتر دابین بکا بۆی چەند گەنجینەیەکی کە دروستکەین لە ئایندەیا خوانەخواستە گەر قەیرانێکی لەو جۆرە ڕووی لە پارێزگای هەرێم پارێزگای هەڵەبجە بکات ئێمە بتوانین پڕی بکەینەوە و بەدەر لەوە ئێمە کۆمەڵی لیژانی کەشمان هەیە لیژنەی سوتەمەنیمان هەیە لیژنەی مۆلیداتمان هەیە لەبەر ئەمانە ڕاستەوخۆ پێویستیان ئەنی لەگەڵ خزمەتگوزارەکانی هاوڵاتیانان داوا ئەکەین لە هاونیشتیمانانی خۆشەویست کە ئەگەر حاڵتێکی نامۆ نەخوازراوە و پەیوەندی بکەن بە لیژانەکانمانەوە کە ڕقەمەکانیان لە پەیجەکانی قایمقامیەت بڵاو بکەنەوە یاخود سەردانی قایمقامیەت بکەن و ئێمە لە چەند مانگی ڕابردووشا کۆمەڵێک گرانفرۆشی و یاخود لە ڕووی تەندروستیەوە گونجاو نەبووە شوێن هەبووە دامان خستووە شوێن هەبوو غەراوەمان کردووە تەنانەت شوێنیش هەبووە داومانە بە دادگا واتە ئێمە بەردەوام بین لەسەر تەندروستی هاوڵاتیان و گیرفانی هاوڵاتیان ئێمە هەموو ئیجرائاتێکی یاساییەکەین.